دلێ جەگەرخوین ئاگر بە کوردستانێ کەت لەورا دکت هاوارە دل سەد باغ و سەد بستانی کەت مانەندی بلبل ژارە دل پێتێک ji کوردستانê هات مێلاک و جەرگێ من دپات ئامان وەڵات باوەڕ بکن خوێنخوارە دل باوەڕ بکن ئەی یارێ من هەڤاڵ و هەم گوهدارێ من هەر گاو و هەر ئێوارێ من ناخۆش و هەم بێزارە دل بێزار و پڕ ناخۆشە ئەو کنجێن سیەه گون پۆشە ئەو گەه سینە گەه سەیدۆشە ئەو گەه هەیدەرێ کەررارە دل گەه ڕستەمە گەه هاتەمە گەه پادشاهێ دەیلەمە بێیار و دۆست و هەمدەمە لەو مەست و گەردەن خوارە دل گەه شاهە ئەو گەه بێکەسە گەه کوردە ئەو گەه فارسە گەه بەربەرە گەه چەرکەسە گەه ترکە گەه تاتارە دل گەه چۆلە گەه زۆزانە ئەو گەه دێرکە گەه وانە ئەو گەه شاخە گەه وەستانە ئەو گەه موشە گەه زنارە دل گەه ئارە دل گەه ئاوە دل گەه تارە دل گەه تاوە دل مرغێ سەحەر دەرداوە دل لەورا جەگەرخوین پارە دل